سڵاوتان لێبێت ئازیزانی من، ئەمڕۆ لە خوانی جیاواز دووبارە هاتمەوە لاتان بە شتێکی ئاسان و خۆش. تەبعەن ئەوەی ئەمڕۆ دروست دەکەین مەعکەرۆنیە، بەڵام مەعکەرۆنیەکە بە جیا جیا سنگی بۆ دانێین لەگەڵ قارچک و لەگەڵ زەڵاتەیەکیشی بۆ ئامادەکەین. دڵنیام بینیوتانە و خواردوشتانە لە زۆر شوێن هەیە، بەڵام شێوازەکەی جیاوازە، هەریەکی و بە شێوازێک ئەیکا و بە تامەکانیش جیاوازە. من مەعکەرۆنیەکەم پێشتر تۆزە کوڵانووە بۆ ئەوەی کاتم زۆر لێ نەبا لەناو پڕۆگرامە. ئاوی ئاسایی کردوومەتە ناوی و مەعکەرۆنیەکەم تێکردووە لەگەڵ هەندێک خوێ یاخود هەندێک ئاوی ماجی ئەگەر حەزت لێی بوو ئەتوانی بیکەیتە ناوی و لە هەمان کاتە تۆزێک کاریم تێکردەوە بۆ ئەوەی ڕەنگەکەی زەرد بێت، چونکە پێویستمانە تۆزە ڕەنگەکەی بەلای زەردا بڕوانێت. و ئێوازانن من زەیتی ئولکەر بەکارەهێنم لەبەرەوەی ئێوازانن بە دوو شێواز تۆ وا ئەکەی و مەعکەرۆنیە بە یەکدا نەنووسێ، یەک یان ئەوەتا زەیت بەکارەهێنی یان ئەوەتا ئەیکەی بە سەبەتەیەکا و ئاوی ساردی ئەکەی بەسەرا، بەڵام لەبەرەوەی من کاریم تێکردووە و تامم ماوەتێ نامەوێ ئەو تامەی بڕوا، واتە سادە نیە مەعکەرۆنیەکەمان، بۆیە ناتوانم بیکەم بە سەبەتەیا و ئاوی ساردی پێدا بکەم تاوەکو بەیەکدا نەنووسێ. هەڵەسم چیەکەم؟ زەیتی ئولکەر بەکارەهێنم بۆ ئەوەی کاتێکە لەسەر ئاگر دامگر بەیەکدا نەنووسێ و بە جوانترین شێوە لە یەکتر بێتەوە. هەندێک زەیتی تێ ئەکەم و ئاویشی تێدا ماوە. باشە ئەمە جوان جوان تێکەڵ یەکەم و ژێرەکەیم کز کردووە بۆ ئەوی تۆزێکی تر زیاتر نەرم بێ، لە بەرەوەی زۆر زۆر بەکارم نێنابوو. و ئێستاش تاوەیەکی ترمان هەیە بە هەمان شێوە زەیتی ئولکەر بەکارەهێنم، زەیتێکی تا بڵێ باش بە quality و بۆن بەناویشی زۆر خۆشە بینی خۆمان بێ. ئەجا ئێستا ئەو شتانی کە بەکارێنین هەندێک لە پیازە، تەوان پیازەکەم پێشتر ئاوا وردم کردووە دای ئەنین بە ئەوە تۆزێک سوور بێتەوە و پێویستیشمان بە سنگی مریشکە. تەبعەن ئەگەر سێری سنگی مریشکەکەکەن هەمووی بە پارچە پارچەی وردکراو دامناوە بۆ ئەوەی بە شێوەیەکی جوان هەمووی لەگەڵ یەکە سووری کەینەوە. و ئێستاش پێویستیشمان بە قارچکیشە بێ، قارچکیش بە هەمان شێوە ئەتوانی وەکو ئەو سنگی مریشکەی کە هەمانە بەو شێوازە بیکەی، یان ئەتوانی بە قاشقاشی باریک باریک بیکەی، جا بە دڵی خۆتە بە هەر کامێکیان ئەتەوێ قارچکەکە بکەی. طبعا من کەم بەکارێنم لەبەرەوەی بۆ دوو کەس بەکار یعنی ئەیکەم و هەندێک جاریش هەیە ئەوە کە لە شوێنان ئەیخۆی یەک کەسەی خوالەی. ئەمە هەندێک جار تۆ بۆ دوو کەس بەکارێنی پێت باشە، یعنی شتێکی normal ە، هەندێک کەسی شەیە ئەڵێ نەوەڵا بۆ یەک کەس باشە. و عادەتەن کە لەو شوێنانەی کە ئەم جۆرە پاستایە ئەخۆی یەکسەر ئەوە تێنێ لە قاپی ئاوە گەورە وەکو من کە دام ناوە یەک دانەی ئاوە تێنێ حسابی یەک نەفەرەکەن، بەڵام لای خۆمان زۆربەی کات هەمووی ناخۆین ئەیکەین بە دوو بەشەوە، واتە دوو کەس لێ خوا. ئەوە بۆ شێوازە. ئێستا و سنگی مریشکەی کە هەمانە ئەویشی پێەکەین. و پێویستمانە سنگی مریشکەکەشمان بە هەمان شێوە ڕەنگێکی زەردی هەبێ، بۆیە هەندێک کاری بەکارەهێنین. بۆ ئێوازان کاری تام و لەزەتێکی زۆر خۆشەیە. و هەندێک ڕیحان بەکارێنم، من ڕیحانی وشک کراوە، ئەگەر حەز لە ڕیحانیش نەبوو ئەتوانی نەعنا بەکاربێنی، جا بەدڵی خۆتە، بەڵام من ڕیحانەکەم لە خۆشترە. و هەندێک بیبەری سوور، ئەتوانین بڵێین پوڵ بیبەر. ئەمانە تۆزە تێکەڵ کە بۆ ئەوەی هەمووی جوان جوان ئەو سنگەی کە هەمانە ڕەنگی ئەو زەردیە بگرێ، واتەی کاریەکە. و ئەگەر حەزیشت بە بیبەری ڕەش بوو بە هەمان شێوە توانی تۆزێک بیبەری ڕەشیش بەکاربێنی، واتە بە دڵی خۆتە. ئەوانەی کە حەزیان لە شتی تیژ و توونە ئەتوانن زیاتر بیبەری ڕەش و کوڵ بیبەرەکە بەکاربێنن. تەبعەن تا ئەمە سوورە بێتەوە تۆزێک دواتر قارچکەکەی بۆ زیاد دەکەین. با من لەم لاوە زەڵاتەیەکی جوانیش بکەین بەم شێوەیە. زەڵاتەکەمان ئەم جۆرە خاسانەیە خۆشەویستان لە ئەو شوێنانەی سەوزەوات و شتی وا ئەفڕۆشن هەیانە شتێکی زۆر جوانە و تامیشی زۆر خۆشە بە جدی ئەتوانی ئەو جۆرە خاسانە بەکاربێنی هەشیەتی تۆزێ ڕەنگی مۆر یعنی ئەوەش ئەتوانی بەکاربێنی. من جوان جوان خاسەکانم شتۆتەوە. ئەوە خاسەکەمە و تەبان خارەکەش هەندێک توێکڵی لێکەمەوە گەر حەزیشت لە توێکڵەکەی بۆ توانی هەر پێوەی بێت. بخارەکە ئەتوانی بە دڵی خۆت بیکەی من پێم باشە لە بەینا بیکەم بە دوو پارچەوە باشە و بەو شێوازە وردی بکەم یان ئەتوانی بیکەی بە چوار پارچەوە بە دڵی خۆتە بەس من ئاوام پێ جوانترە ئەوەش خەیارەکەمان. ئێستا ئەو قارچکەی کە هەمانە ئەویشی بۆ زیاد دەکەین بۆی لەگەڵ سنگی مریشکەکەیە ئەویش جوان جوان سوور بێتەوە. تۆزێک خوێی تری بۆ زیاکەم لەبەی قارچکەکە هیچی پێوە نییە. ئێستا بمبینەوە چاز حەتو زۆر حەز لە خوێ وەڵا حەز لە شتی بە خوێەکەم و حەز لە شتی زۆر تیژیشەکەم یانی هیوایەتم ئەو دوو شتەیە و ترشیش ترش و تیژ و بەخوێ ها؟ ئاخە ناشیرینیشم حەز لێ بەس ئەو سیانەم بێ حەد حەز لێ. و عادەتەن کە خۆم مریشک لێنێم یاخود گۆشت زۆر حەزم لێ تۆزە سوێر بێ جا کە ئەشچمە ماڵی دایکم عەینە شەدەویش خواردنەکە یەکسەر پێڵم دایە با تۆزێ سوێر بێ جا هەموو جار پێم ئەڵێ چیا زۆرە تامی کە بزانە باشە کە تامی یەکەم بە تامی دەمی خۆم نییە پێم خۆش نییە یەکسەر نا وەڵا خوێی نییە نازانم چی نییە بۆی تۆزێ زیاتری تێکەم هەموو جار دایکم کە تۆزێ سوێر دەرەچێ ئەوە لەبەر چیا زوام لێکرد بۆی ئەوانی تر گلەیی نەکەن بڵێم بۆنە سوێرە. تەماتەکانیش هەر لە ناوەڕاستا کەم بە دوو کەرتەوە واتە پێویست ناکات زۆر زۆر بچکۆلەی بکەمەوە ئەگەر تەماتەی ئەعتیادیشت بەکارهێنا ئەوە ئەتوانی بیکەی بە چەند پارچەیەکەوە واتە توانی زۆر زۆر وردیشی نەکەی سێریکەن ڕەنگەکەی تقریبا بەلای زەردا ئەڕوانێ و سپاگێتەکە هین عەفو مەعکەرۆنیەکەشمان هەر بە هەمان شێوەیە ڕەنگەکەی ئاوا زەردمان لێکرێویش تەنها بەکاری وە هەندێک حەزیشی لێیە بە زەردەچەوە بیکە جا بە دڵی خۆتە بە زەردەچەوە ڕەنگەکەی زەردەکەی یاخود بە کاری بەڵام کاریەکە تامی خۆشتر و بەلەزەترەوە لە زەردەچەوەکە بۆ ئەو جۆرە شتانە. تەبعەن ئیشەڵا ڕۆژێکیش بە گۆشتیش بۆتانەکەم چونکە گۆشتەکەی فەرقی هەیە بە سۆسێکی تایبەتی باربیکیو بەوە بۆتانەکەم بەڵام ئەمڕۆ وتم با ئەمەیان بە مریشک بێ بۆ کەسانی کە هەردووکیە خۆن یعنی هەم مریشکە خۆن هەم گۆشتە خۆن مشکیلیان نییە بەڵام بۆوانی کە مریشک ناخۆن تەنها حەزیان لە گۆشتە جارێکتر بە گۆشتیش بۆتان ئامادەکەم ئەوانەی حەزیشیان لە مریشکە ئەوە مریشکەکەی. خۆشەویستان چیتان ئەوێ با ئەمە لابەم. ئەوە زەڵاتەکەمان، زەڵاتەکە من زۆر زۆر شتی تیا بەکار ناهێنم، جا بە دڵی خۆتە حەزت لێیە چی بەکار بێنی، ئاوی لیمۆ خوێ و لەگەڵ سرکەی هەنار، تۆش ئەگەر حەزت لێیە شتی تری بۆ ئیزافەتە بکەی ئەوەیان بە دڵی خۆتە توانی چیت پێ خۆش بوو بیکەیتە ناوی. طبعا ئەمەوێ سنگی مریشکەکە و قارچکەکە زۆر جوان و سوور بێتەوە نامەوێ تامی خاوی و شتی وابا بۆیە زیاتر لەسەر ئاگرەی هێڵمەوە و عادەتەن پیازیشی لەگەڵایە زۆر زۆر باشە بێ بۆ ئەوەی کە بۆن ساردی لێنێ. ئێستا هەندێک خوێکەین بە زەڵاتەکەمانە. گە حەزیشت لێ بوو ترشتری کەی ئەتوانی هەموو لیمۆکەش بەکار بێنی. و ئێستاش هەندێک ئاوی هەنار یاخود سرکەی هەنار ئێمە پێوە بڵێین ڕووبە هەنار بەو شێوەیە جا گەر ڕووبە هەنارەکەی ترش و خۆش بێ ئەوە زۆر زۆر باشە تەبعەن ئەمە جارێ دانێین یەکینە لایەکیەوە با ئەمانەمان جوان سوور بێتەوە ئەویشەکەینە لایەکی تر و مەعکەرۆنیەکەش بۆ لایەکی تری شتێکی زۆر زۆر خۆش و بەتامە دڵنیام پەشیمان نابنەوە با ئەوانە بە جوانی سوور بێتەوە یەمۆ لاتان. ئازیزانی من ئەوە مەعکەرۆنیەکەمان ئامادە بوو و سنگی مریشک و قارچکەکە و لەگەڵ زەڵاتەکە ئاوە بەوەج بەوەج بە دامان ناوە ئێستا ئەوەتان بینی دڵنیام لە شوێنی تر خواردوتانە و ئەزانن مەبەستم چیە و کامەشە ئاسان و خۆش و بەتام و هەشە بە گۆشتەکەی شڵە بۆ جارێکتر گۆشتەکەشتان بۆ دروست دەکەم ئەوە مریشکەکەیەتی بەو هیوایم سووتان لێ بینی بێ هەمیشە بە ڕۆنی ئولکەر و زەیتی ئولکەر خواردنەکانتان ڕازاوەتر بکەن و بەتامتر و بەچێژتری بکەن هیوادارم سوودتان لێ بینی بێ بیرتان نەچێت subscribe ی channel ی یوتوبم بکەن و ئەو بەڕێزانەشی داوای ڕۆن و زەیتی ئولکەرەکەن ئێستا ڕقم تەلەفۆنیەتە سەر شاشەکە ئەتوان پەیوەندیان پێ بکەن و داوای بکەن کاتێکی شاد بۆ هەموو لایەک خۆش بمێنن.